ئێوارەتان باش لە بەرنامەیەکی نوێی کورسات تەندروستی گەڕاینەوە لاتان بەو هیوایەی ئەمڕۆش بتوانین کۆمەڵێک زانیاری و بابەتی تەندروستی بەسوودتان پێشکەش بکەین لەگەڵ هاوکارم ئەلەند ئەلەند سڵاو لەبێت سڵاو لە تۆش تەندروستی ڕۆشا چۆنە تۆ چۆنی زۆر تەندروستی سوپاس چۆنە بژیت هیوادارم هەر باش و تەندروست زۆر بی سوپاس سڵاو لە بینەرانی خۆشەویست هیوای ئەوەتان بۆ خوازین کە هەموو کاتێ هەر باش و تەندروست بن جا ئەمڕۆش لەگەڵ ڕۆشاتا گەڕاوینەتەوە لاتان کۆمەڵێک بڕگە و بابەتی زۆر جیاواز و تایبەتیان پێشکەشەکەین ڕۆشات بەڵێ. و ئەمڕۆ بابەتەکانمان زیاتر هەمەجۆرە کۆمەڵێک بابەتی زۆر جیاواز باسەکەین جیاواز لە ڕۆژانی تر کە زیاتر ئێمە سەرنجمان خستۆتە سەر یەک بابەت بەڵام ئەمڕۆ جیاوازە بێ. زۆر باشە لە تەوەرەکانی ئەمڕۆیە گەر بە کورتی باسی لێ بکەم باس لە جۆرە حاڵەتێک ئەکەین کە تووشی ئافرەتان ئەبێ و باس لە هەنێک نەخۆشی ئەکەین کە تووشی جگەر ئەبێت جگە لەمانە گرنگترین تەوەری ئەمڕۆمان لەگەڵ میوانێکی زۆر بەڕێزایە کاک دێرین ئەو نەخۆشەی کە چاندنەوەی لوتەکەی بۆ کرا جا لەسەر شاشەی کورسات بمێننەوانێ بۆ ئەوەی بە تەواوی چیرۆکی کاک دێرین ببیستن جا سەرەتا ئەڕۆینە لای هەواڵی یەکەممان باس لە تەمەنی نائومێدی ئەکەین لە ئافرەتانە تەمەنی نائومێدی حاڵەتێکی زۆر ئاساییە تووشی هەموو ئافرەتێک ئەبێ بۆ زانینی وردەکاری تەمەنی نائومێدی لەگەڵمانا بن بۆ ئەم هەواڵە. توێژینەوەیەکی نوێی بەرفراوان کە لە ماڵپەری HealthDay بڵاوکراوەتەوە، ئاشکرای دەکات، کەوتنە تەمەنی نائومێدی لە تەمەنێکی زووانە مەترسی تووشبوون بە نەخۆشی بەرزە فشاری خوێن لە خانماندا زیاد دەکات. لە چوارچێوەی توێژینەوەکەدا شارەزایان بۆیان دەرکەوتووە، ئەو خانمانەی لە پێش تەمەنی 40 ساڵییەوە دەگەنە تەمەنی نائومێدی، ڕێژەی 12% مەترسی تووشبوونیان بە بەرزە فشاری خوێن زیاترە بە بەراورد بەو خانمانەی لە دوای 45 ساڵییەوە دەگەنە ئەو قۆناغە، هەروەها گەورەترین مەترسی لەو خانمانەدا بەدی دەکرێت کە تەمەنیان لە نێوان 25 بۆ 35 ساڵاندایە. توێژینەوەکە بە بەشداری 108 هەزار بەشداربوو بۆ ماوەی زیاتر لە پانزە ساڵ ئەنجامدراوە، لە ئەنجامدا دەرکەوتووە لە سایە 23 ی ئەو خانمانەی تەمەنی نائومێدی پێش وادە و کاتی ئاسایی خۆی تێیاندا سەریهەڵدەدات دووچاری بەرزە فشاری خوێن بوونەتەوە. پسپۆڕان هۆکاری ئەمە دەگەڕێننەوە بۆ کۆمەڵێک گۆڕانکاری ناو جەستە، کاتێک خانمان دەگەنە تەمەنی نائومێدی ڕێژەی ئیسترۆجین لە جەستەیاندا کەم دەبێتەوە، ئەمەش هۆکارە بۆ ئەوەی جەستە بڕێکی کەمتر لە مادەی نایتریک ئۆکساید بەرهەم بهێنێت کە لە کە لە ئەنجامدا ببورن کە لە ئەنجامدا لوولەکانی خوێن تەسک دەبنەوە و مەترسی تووشبوون بە بەرزە فشاری خوێن زیاد دەکات. لەلایەکی دیکەوە شارەزایان ئاماژە بەوەش دەکەن، لە دوای گەشتن بە تەمەنی نائومێدی، چەوری دەوری کەمەر لە بەشێکی زۆر لە خانماندا زیاد دەکات، ئەمەش مەترسی سەرهەڵدانی هەوکردن لە جەستەدا و بەرگری ئینسۆلین زیاد دەکات، ئەم دوو گۆڕانکارییەش هۆکارن بۆ تووشبوون بە بەرزەپەستانی خوێن. زانایان لەم بارەیەوە پێشنیاری چارەسەری هۆرمۆنی بۆ ئەو خانمانە دەکەن کە لە پێش کاتی ئاسایی و وادەی تەمەنی ئاسایی دەگەنە تەمەنی نائومێدی، ئەمەش بەو مەرجەی لەژێر ڕاوێژی پزیشکی پسپۆڕی تایبەتدا بێت. تەمەنی نائومێدی ئەو تەمەنەیە یاخود ئەو حاڵەتەیە کە زۆرێک لە ئافرەتان لێی ئەترسن لەوەی کە ڕووبات بەس من لێرە باتەتان بگەیەنم بە کورتی تەمەنی نائومێدی چییە؟ حاڵەتێکی بایلۆجییە لە هەموو ژنێکدا ڕووئەیات بریتییە لە وەستاندنەوەی سوڕی مانگانە ئینجا ئەم تەمەنی نائومێدییە بە سێ قۆناغی جیاوازدا ئەڕوا سەرەتا قۆناغێکمان هەیە پێی ئەوترێ بەر لە تەمەنی نائومێدی لەم قۆناغەدا چوار بۆ هەشت ساڵی پێ ئەچێت خانمەکە هەست ئەکا تەواو ئیتر سوڕی مانگانەی تێکەچێت هۆرمۆنەکانی تێکەچێت و بە کۆمەڵێک نیشانەی سەرەتاییا ئەڕوا پاشان دوای هەشت ساڵەکە ئیتر ئەم ژنە بۆ ماوەی دوانزە مانگ ناکەوێتە سوڕەوانێ کاتێک کە بە تەواوەتی دوانزە مانگەکە پڕەکاتەوە هیچ سوڕی مانگانەیەکی بۆ نایە ئەمە تەمەنی نائومێدیەکەیە کە تووشی بووە، بەڵام پێویستەکا کە پزیشکی پسپۆری ژنان دیاری بکات ئەم تەمەنە. لە دوای ئەمە شەوانێ ئەکاتە تەمەنی دوای نائومێدی. ئیتر وردە وردە وای لێیەت نیشانەکان بەرەو کەم بوون ئەڕواتەوە. جا با باسی نیشانەکانی تەمەنی نائومێدیتان بۆ بکەم. بەردەوام کەسەکە هەست ئەکا کە شەپۆلێکی گەرمی ئەیا لە جسمی، بەردەوام عارەقەیەکی بۆیەت. ئەم ئارەقە و شەپۆلی گەرمی ئەتوانم بڵێم لە ڕۆژێکا تا پێنج شەش جار بۆی یەت جاری وایە تەنانەت لە خەویش هەڵی ئەسێنێ جگە لەوەی کە مەزاجی تێک ئەیات تووشی لەبیربوون لەبیرچوونەوە ئەچێت ئەمانە هەمووی کۆمەڵێک نیشانەن جگە لەوەی کە تووڕەبوون و قەلەقیشی بۆ زیا ئەکات لەو کەسانەیە لەو ژنانەیە ڕوئەیە کە کەوتونەتە تەمەنی نائومێدیەوانە کاتێک کە ئەڵین ئەڕواتە تەمەنی دوای نائومێدیەوانە ئەم نیشانانە هەر ئەمێنێ. بەڵام ڕێژەکەی زۆر زۆر کەمتر ئەکا ئەلەند و بە دڵنیاییشەوە ئەو ئافرەتانەی کە چارەسەریان وەرگرتووە لە لای پزیشکی پسپۆڕی ژنان ئەتوانم بڵێم نیشانەکان تیایانا کەمترە و لەوانەیە زۆر کەس بڵێ باشە ئەمە چارەسەری چۆن هەیە بەس من لێرەوە پێتان ئەڵێم چارەسەری هەیە چونکە هەموو تەمەنی نائومێدی هەموو شتەکە ئەگەڕێتەوە بۆ دوو هۆرمۆن هۆرمۆنی ئیسترۆجین و پرۆجستیرۆنمان هەیە لەم تەمەنەیە هێلکەدان کەمتر ئەم هۆرمۆنە بەرهەمەهێنێ بۆیە ئەم نیشانانە هەمووی لە جەستەی ئەم کەسەیا ڕووئەیا، ئێمە ئەتوانین لە ڕێگەی چارەسەری هۆرمۆنیەوە تا ڕادەیەک کۆنترۆڵی بکەین. بەڵێ بە دڵنیایەوە. جا ڕۆشاد وەک خۆت وتت ئەم پرۆسەیە پرۆسەیەکی ئاساییە لە هەموو خانمێکا ڕوویات بەڵام کێشەکە لەو کاتەیا دروست ئەبێت کە پێش وادەی ئاسایی خۆی و بە دیاریکراوی ئەگەر بێت و کەسەکە لە تەمەنێکی زۆر گەنجیا بێ بە نموونە 25 ساڵان بە نموونە 30 ساڵان لەم تەمەنەیا ڕووبات ئەڵێ مەترسی تووشبوونیان بە بەرزە فشاری خوێن زیاترە بێت بە بەراورد بە خانمانی تر، ئەمەش بێگومان لێرە یەکێک لە چارەسەرەکان چارەسەرە هۆرمۆنییەکانە، جەخت لەوەش کراوەتەوە کە پێویستە بە دڵنیاییەوە لە ژێر ڕاوێژی پسپۆڕی تایبەتا بێت. جا ڕۆشاد پێم خۆشە وردە وردە بچینە لای بڕگەی دووەم. بابەتێکەی ئەویش ڤایرۆسی جگەرە. ئەگەر هاوکارانم یارمەتیمان بەن ئەم گرافیکەمان بۆ بخەنە سەر شاشەکە پێتان ئەڵین کە ڤایرۆسی جگەر کۆمەڵێک زانیاری ئەخەینە ڕوو لەسەر ئەم بابەتە. پێم خۆشە سەرەتا لەوە دەست پێکەم کە جۆرەکانی باس کەین زۆر بە خێرایی. ڤایرۆسی جگەر بە نزیکەیی چوار جۆری هەیە ئەویش A، B، C، D، E، پێنج جۆر ببورن، و ساڵانە زیاتر لە 1.3 ملیۆن گیان لەدەستدان بەهۆی ئەم حاڵەتەوە تۆمار دەکرێت ئەویش ئێستا وردە وردە باسی ئەکەین کە گرفتەکانی چین جا ڕێگاکانی گواستنەوە ڕۆشاد ئێمە چوار ڕێگەی سەرەکیمان نووسیوە بەڵام پێشتان ئەڵین کە مەترسیدارترین چییە بە نمونەیەک لەوانە لاوازبوونی سیستمی بەرگریە بێگومان نەخۆشیەکە نەخۆشیەکی ڤایرۆسیە کاتێک ئەم ڤایرۆسە دووچاری جگەرە بێت پێویستە بەرگری جەستە بەرگری لە جەستە بکات و نەهێڵێت ڤایرۆسەکە زیاتر بڵاوبێتەوە، بۆیە ئەو کەسانەی کە بەرگریان لاوازە بێگومان مەترسی توشبوون و یاخود توندبوونی حاڵەتەکانیان لەسەر زیاترە. یەکێکی تر لە خاڵەکان کە زۆر گرنگە ئێمە باسی بکەین ئەویش بەکارهێنانی دەرزی و ئامێری پیسە، تەبعەن ئەمە گرفتەکەیە بەشێکی زۆر لە گەنجان لەو کەسانی کە توشی ئەم حاڵەتە ئەبن بەبێ ئەوەی خۆیان بزانن بەهۆی بەکارهێنانی ئامێری پیسەوە کە زۆر کات دەکرێت لە سەرتاشخانەیەکەوە لە کاتی سەرچاکردنا ڕووبات، دەکرێت لە بەکارهێنانی دەرزییەکی پیسەوە ڕووبات. ڕۆشاد من ئەو ڕۆژە کە ئەو بڕگەی خوێن بەخشینەکەم کرد یەکێک لەو خاڵانەی کە پێیان وتم زۆر زۆر گرنگ بوو بەلامەوە ئەویش ئەوە بوو وتیان ئەو کەسانەی بە نموونە نەشتەرگەری یاخود چاندنەوەی قژیان بۆ کرێت یاخود تاتۆکن پێویستە شەش مانگ چاوەڕێ بکەن ئنجا توانن خوێن ببەخشن لەبەرئەوەی کە ئەم پرۆسانە مەترسی توشبوون بە ڤایرۆسی جگەر زیاکات و بێگومان حاڵەتی کەشمان هەیە ئەویش لە ڕێگەی ئەوەی کە لە دایکەوە بگوازرێتەوە بۆ کۆرپەلە لە ڕێگەی وێڵاشەوە. جا ڕۆژهات با بچینە لای خاڵەکانی تر وردە وردە. نیشانە سەرەکیەکان ئەگەر باس بکەین نیشانە سەرەکیەکان یەکێک لەو نیشانە گرنگانە بریتە لە زەردوویی جا زەردوویش ڕەنگە پرسن بۆچی هۆکارە بۆ توشبوون بە زەردوویی توێژینەوەکان ئەڵێن کاتێک کە بەرگری جەستە هەڵەسێ بە پەلاماردانی ڤایرۆسەکە لە ناو جگەرە زۆر کات بەبێ ئەوەی خۆی ویستی لەسەر بێ خانەکانی جگەر تێگەشکێنێت لە ئەنجامی ئەوەیە هەوکردن و هەڵاوسانێک لە جگەرا دروست دەبێت کە ئێمە لولەیەکمان هەیە پێوترێ bile duct فشارێکی زۆرە خاتە سەر ئەم لولەیە ئەمەش هۆکارە بۆ ئەوەی کە ئەو شلەی زەرداوە زیاد لە پێویست دەربدرێ و لە ئەنجاما بێتە هۆی تووشبوون بە زەردوویی کە بێگومان ئەبێ بە زووترین کات چارەسەر بکرێ و نیشانە گرنگەکانی تریش بێگومان تالێهاتنە تالێهاتنیش هەم دووبارە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە بەرگری جەستە کاتێک پەلاماری ئەم جۆرە ڤایرۆسە ئایا لە ئەنجامدا کۆمەڵێک مادە دەردەرێت کە پێوترێ interleukin کە لەوانش سایتۆکینەکانە بۆیە لە ئەنجامی ئەمەیا زەردوویی لە کەسەکەیا سەرهەڵەیا بێگومان. زۆر باشە لە یەکێکی تر لە نیشانە زۆر باوەکانی لەبەرئەوەی زۆربەی ئەو کەسانەی کە توشی ڤایرۆسی جگەر ئەبن ئەلەن توشی زەردوویی ئەبن سەرەکی ترین نیشانە کە تیانا دەرەکەوێ گۆڕانی ڕەنگی میزە بۆیە کاتێک کە ڕەنگی میز ئەگۆڕێ بە شتێکی ئاسایی وەری مەگرن بەڵکو بە دڵنیاییەوانە نەک بەڵکو بە دڵنیاییەوە نیشانەیە بۆ بوونی نەخۆشیەک جا ئەگەری هەیە ڤایرۆسی جگەر بێ یاخود هەر نیشانەیەکی تر بێ مەرج نیە هەر ئەوە بێت گرنگ ئەوەیە ئێوە لە کاتی گۆڕانی ڕەنگەکەیا سەردانی پزیشک بکەن بۆ دڵنیابوونەوە. یەکێکی تر لە نیشانەکان کە هەمانە بێهێزی و کەمخەوییە. کەسەکە بەردەوام هەست دەکات توانای ئەنجامدانی کارەکانی ڕۆژانەی نییە. ئەتوانم بڵێم بە نزیکەیی لە نیشانەکانی کەمیی ڤیتامین دی ئەچێت. بۆیە لەوانەیە زۆر کەس بڵێ کوڕە ڤیتامین دیەکەم کەمە با نەچم بەلایا. بەس خۆی لە ڕاستیا لەوانەیە بە هەچ هۆکارێک بێت تووشی ئەم ڤایرۆسە بووبێ بۆیە هیچ نیشانەیەک پشتگوێ مەخەن. دڵتێکەڵاتن و ڕشانەوەمان هەیە. ئەمانیش یەکێکە لە نیشانە سەرەکییەکانی نەخۆشیەکە. بەدڵنیایەوە. ئەتوانم بڵێم لەوانەیە زیاتر لە حاڵەتە زۆر زۆر قورسەکانە ئەم بارەیان ڕووبات. واتا بە نیشانەی سەرەتایی دەستنیشانی ڕاست. ناکەین. زۆر جا ڕاست. ئەگەر باس لە خۆپارێزی و چارەسەر بکەین، بە دڵنیاییەوە ئێمە هەمیشە وتومانە خۆپاراستن باشترین باشترە لە چارەسەرە. چارەسەر. بەڵام ئەگەر لە حاڵەتێکا هەر یانی قەرار وابوو کە تۆ تووشی نەخۆشیەکە بی جا ڤایرۆسی جگەر بێ یان هەر نەخۆشیەکی تر بێ بەردەوامیش ئەڵێین هەتاوەکو لە سەرەتاوە تۆ چارەسەرەکە وەربگری ئەوە ئەگەری چاکبوونەوە باشترە کاتی چاکبوونەوەشت کەمترە تەنانەت تێچووی چارەسەرەکەشە بەدڵنیایەوە کەمترێکە لە ناڕەحەتیەکانیش هەموو کەمترە ڕوێکەوە بەڵێ لە هەموو زۆر ڕوێکەوە ڕاست. تۆ یانی چارەسەرەکە ئاسانتر ئەکەین بۆیە زۆر گرنگە هەر لە سەرەتای نیشانەکانەوانەی هەچ کاتێک هەستت بە یەکێک لەم نیشانانە کرد ڕاستەوخۆ سەردانی پزیشکی پسپۆڕ بکەیت کۆمەڵێک پشکنینە بۆ ئەنجامەیات و ئەگەر بە هەر جۆرێک لە جۆرەکان گومانت لەوە هەبوو کە هەڵگری ئەم ڤایرۆسەی سەرەتا پێش ئەوەی کە دکتۆرەکە پشکنینەکەو بۆ بنووسێ ئاگاداری بکەرەوە لەبری کاتێک کە تۆ ئەڕۆیتە مختبەرێکەوە پشکنینەکەو بۆ ئەکرێ ئەگەری گواستنەوەی ئەم نەخۆشیەت بۆ چواردەورەکەت هەیە بۆیە بەدڵنیایەوە. ئەبێ زۆر بە وریایی و بە دڵنیاییەوانە تەعامول لەگەڵ ئەم بەدڵنیایەوە نەخۆشیە زۆر بکەن. گرنگە و ڕۆژهات زۆر زۆر کێشەیە کە بەڕاستی کاتێک کەسێ نازانێ ئەم ڤایرۆیسەی هەیە زۆر زۆر بەڵێ. تێکەڵی کۆمەڵگا بێ جا لە ڕێگەی مووسێکەوە کە ڕەنگە لە کاتی قژچاکردنا بۆی بەکار هاتبێ یاخود هەر شتێکی ترەوە کە خوێنی ئەم کەسە چووبێتە سەر ئەو پارچە ئاسنە ئەگوازێتەوە بۆ کەسی دوای خۆی بۆیە ڕاستە. گرنگە هەر کەسێک ئاگاداری هەم خۆی و هەم چواردەورەکەشی بێ بە دڵنیاییەوە. بەدڵنیاییەوانە. جا ئەم هەفتەیەش هەفتەی جیهانی شەرپێدا شیرپێدانی شیرپێدانی سروشتییە سروشتییە بەڵێ. ئەلەند و هەواڵێکیشمان لەسەر ئەم بابەتە هەیە بەس ئەم جارە هەواڵەکە با لای تۆ زۆر بڕۆ. باشە. بێگومان شیرپێدانی سروشتی یەکێکە لەو پڕۆسانەی کە پڕۆسەیەکی پیرۆزە، پڕۆسەیەکە کە هەم بە سوودی مناڵەکەیە هەم بۆ سوودی دایکەکەیە. ئەم هەفتەیە ڕۆژی هەفتەی جیهانی ببورن شیرپێدانی سروشتیە. بۆ مەبەستە هەواڵێک و بڕگەیەکمان بۆ ئامادە کردوون، سەرەتا با بچینە لای هەواڵەکە و ناوەڕۆکی هەواڵەکە بزانین. ڕێکخراوی تەندروستی جیهانی، WHO، و یونیسێف داوا لە سەرجەم وڵاتانی جیهان دەکەن کە هۆشداری لە بارەی سوودەکانی شیرپێدانی سروشتی و پەنابردنەبەر شیرپێدانی سروشتی زیاتر بکەن لە پێناو دەستەبەرکردنی ژیانێکی تەندروست لە سەرەتای تەمەن و داهاتووی منداڵدا. پسپۆڕان لەم بارەیەوە ڕایدەگەیەنن، زۆرێک لە دایکان هێشتا بە تەواوی لە سوود و کاریگەرییەکانی شیرپێدانی سروشتی تێنەگەشتوون، لە کاتێکدا ئەم پرۆسەیە یەکێکە لە کاریگەرترین هەنگاوەکان بۆ دەستەبەرکردنی ژیانێکی تەندروست بۆ منداڵان و تازە لەدایکبووان. زانایان جەخت دەکەنەوە لەوەی ئەو منداڵانەی شیری سروشتی دایک دەخۆن بە ڕێژەیەکی بەرچاو و پارێزراو دەبن لە کۆمەڵێک گرفتی تەندروستی لەوانەش هەوکردن و توشبوون بە بەکتریا و ڤایرۆسەکان، هەروەها ئەم پرۆسەیە پاڵپشتییەکی بەهێزە بۆ گەشەی مێشکی منداڵان. ئامارەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی دەریانخستووە، ڕێژەی شیرپێدانی سروشتی لە ماوەی پێنج ساڵی ڕابردوودا لە نزیکەی لە سایە 38 ەوە بەرزبووەتەوە بۆ لە سایە 50، ئەمەش نەک بە تەنها بۆ منداڵ بەڵکو کۆمەڵێک سوودی سەرسوڕهێنەر بۆ دایکەکەش دەگەیەنێت. جا بەردەوام لێرە و لەوێ ئەبیستین ئەڵێن دایکێک بە کچەکەی ئەڵێ یاخود بڵین خەسوێک بە بووکەکەی ئەڵێ ئەڵێ کچم شیری خۆت بە بە مناڵەکە و با مناڵەکە و گەشەی باش بێ با گەشەی تەندروست بێ باشە ئێمە هەمومان هاوڕێین لەسەر ئەوەی کە ئەم شیرە کۆمەڵێک سوودی تەندروستی بۆ مناڵەکە هەیە بەڵام جگە لەوەی کە بۆ مناڵەکە ئەلەند بۆ دایکەکەش سوودی زۆر زۆرە بەدڵنیاییەوە. چ لە ڕووی جەستەییەوە بێ چ لە ڕووی مێشک و دەمار و لە ڕووی پەیوەندیە سۆزداریەکان لە هەموو ڕوێکەوە سوودی هەیە بۆ دایکەکە بەدڵنیاییەوە. ئێمە ئەبیستین هەموو جارێک کچان ئەڵێن کاتێک کە مناڵێکیان بۆ شیری سروشتی خۆیان یاوەتێ ئەڵێ بەخوا بەهۆی شیردانەوە زەعیف بووم ئێسک و پروسکم ماوەتەوانێ ڕاستەکا قسەکەی زۆر زۆر ڕاستە بەهۆی شیردانی سروشتیەوانێ هەموو ژنێک لە ڕۆژێکا 500 کالۆری لە دەستەیە کە ئەمەش یارمەتی ئەیا بۆ دابەزاندنی کێش بەدڵنیایەوە. جگە لەوانە ئەبێتە هۆی ڕێکخستنەوەی هۆرمۆنەکانی و کاتێک ئەم هۆرمۆنانە بە کاتێکی زووتر ئەچێتەوە ئاستی خۆی چاکبوونەوەی ڕەحم لەگەڵ منداڵدان خێراتر ئەکات. و کاتێکیش کە جەستەی تۆ لە ڕووی فیزیاییەوانێ چاکە بێتەوانێ بە دڵنیاییەوە لە ڕووی دەروونیشەوانێ زۆر زۆر باشە بی هەست بە باشیەکی زۆر ئەکەین جگە لەوەی کە کاتێک کە ئەم مناڵە شیری دایکی ئەخوات هۆرمۆنی ئۆکسیتۆسین دەرەدرێت لەلایەن دایکەکەوە ئەمەش واکە کە پەیوەندی سۆزداری نێوان دایک و مناڵەکە زۆر زۆر بەهێزتر زۆر زۆر بەهێزتر بێ دڵنیایەوە زۆر زۆر ڕاستە جا ڕۆژهات باسی سوودەکانی شیرپێدانی سروشتیمان بۆ دایک کرد با ئێستا باسی ئەوە بکەین کە بۆ کۆرپەلە چ سوودێکی هەیە؟ یەکێک لە گرنگترین خاڵەکان ئەوەیە کە شیری دایک زۆربەی ئەو بەها خۆراکیانەی تیایە کە کۆرپەلە لە قۆناغەکانی سەرەتای تەمەنی بەتایبەت شەش مانگی سەرەتای تەمەنیدا پێویستی پێیەتی لەوانەش بە نموونە زۆربەی چەوریە بەسوودەکانی تیایە هەردوو جۆری پڕۆتینی تیایە کە ئەویش whey protein و casein protein ە کە ئەم دوو پڕۆتینە ڕۆشات زۆر زۆر باشن بۆ مناڵ لەبەرئەوەی زۆر بە ئاسانی هەرسەکرێ لەلایەن گەدەی مناڵەکەوە بێجگە لەوە کاربۆهیدرایتێکی باشی تیایە کە ئەویش بێگومان هەر بۆ مناڵەکە زۆر بەسووتە جا لەبارەی ڤیتامیناکانەوە ئێمە کۆمەڵێک ڤیتامینمان هەیە ڕۆشات کە لە چەوریدا تواون ڤیتامینەکانی A و ڤیتامینی D و ڤیتامینی E و K ئەمانە لە شیری دایکە بەرجەستەن یاخود بوونیان هەیە کە لە دواجارە ئەو مناڵی کە ئەم ڤیتامینانە وەربگرێ زۆر زۆر بەسوودە هەم بۆ مێشکی هەم بۆ گەشەی ئێسکەکانی و هەم بۆ بەرگری جەستەشی و بێجگە لەوە ڤیتامین سی شی تیایە کە بێگومان ئەویش هەر بۆ بەرگری جەستەت دواجار بەسووتە و ئەمە یەکێک لەو سوودەکان وەک باسمان کرد زۆربەی ئەو بەها خۆراکیانەی تیایە کە مناڵێک لە سەرەتایە پێویستی پێیەتی ڕۆژهات یەکێکی تر لە خاڵە گرنگەکان ئەوەیە کە مەترسی تووشبوون بە سکچوون لە سەرەتای تەمەنی کۆرپەلەیا کەمەکاتەوە. بێگومان زۆر کات دەبیستین دایک بەدەست ئەوەوە گرفتی هەیە کە مناڵەکەی تووشی سکچوون ئەبێ. جا توێژینەوەکان ئێستا دەریان خستووە ئەڵێن شیری دایک پێکهاتەیەکی تیایە ئەم پێکهاتەیە ڕێگری ئەکا لەوەی ئەو خۆراکە زیانبەخشانەی کە ئەبنە هۆی سکچوون لەناو گەدەیا زۆر بمێنەوە وا ئەکات کە بە شێوەیەکی ئاسایی خۆیان لەگەڵ پیسایی مناڵەکە کۆرپەلەکەیا بێنە دەرەوە بەمەش مناڵەکە پارێزراوە بێ و بەتایبەتی بۆ نمونە ئەو مناڵانەی کە ئەکرێت لە تەمەنێکی سەرەتای مناڵیەوە شەکر بخۆن یاخود هەندێک لەو خواردنانە بخۆن کە بەداخەوە بەهۆی ناهۆشیاری و دایکان پێیان بن. یەکێکی تر لە خاڵە گرنگەکان ئەوەیە کە هەست و سۆز ئەو وەک ڕۆشاد وتی لە نێوان دایک و کۆرپەلە بەهێزەکە ئەمیش بەهۆی ئەوەی کە دەردانی هۆرمۆنی ئۆکسیتۆسین زیاکات و هەروەها مەترسی تووشبوون بە هەردوو جۆری شەکرە واتە شەکرەی یەک و شەکرەی دوو و ڕەبۆش لە داهاتووی مناڵەکەیا کەمەکاتەوە. ڕۆشاد جا کۆتا خاڵ کە ئەمەوێ باسی کەم حاڵەتێکە ئەویش حاڵەتێکە زۆر باو نییە بەڵام لە جیهاندا هەر بوونی هەیە ئەویش کتوپڕ گیان لەدەستدانی کۆرپەلەیە. ئەم حاڵەتە جاری وا هەیە کە ڕووئەیا دایکەکە ئەسڵەن هەر بیری لای ئەوە نییە مناڵەکەی گرفتێکی تەندروستی هەبووبێت. زۆر زۆر کتوپڕ شتەکە ڕووئەیات و دوو هۆکار هەیە کە زۆر زۆر جەخت دەکرێتەوە لەسەری بەهۆی ئەوە ڕووبات ئەویش هەوکردنی سییەکان و و گەشەی ناتەواوی جەستەی کۆرپەلەکەیە بە تایبەتی مێشکی کۆرپەلەکە و ئێستا خۆشبەختانە توێژینەوەکان پێمان ئەڵێن شیری سروشتی هەم مەترسی هەوکردنی سییەکان کەمەکاتەوە هەمیش هانی گەشەی سەرجەم ئەندامەکان و بەتایبەتی مێشکەیەت کە لە کۆتایە کۆرپەلە لەم حاڵەتە ئەپارێزێ. ڕاستە کەواتە توانین بڵێین شیری سروشتی هەم بۆ دایکەکە هەم بۆ کۆرپەلەکە زۆر بەسوودە لەسەروو هەموو ئەمانەشەوانێ لەبری لە ڕووی دەروونیەوانێ لەبری لە ڕووی پەیوەندی سۆزداری بینی دایکەکە و مناڵەکە بەهێز ئەکا ئەتوانین بڵێین بۆ لایەنی کۆمەڵایەتی خێزانەکەش بەسوودە بەدڵنیایەوە زۆر جا ڕاستە. با بڕۆینە لای بڕگەیەکی تر زۆر باشە. ڕاستکردنەوەی هەڵە باوەکان خۆشترین بڕگەی بەرنامەکەمان ئەلەند یەڵا با دەست پێ بکەین. زۆر باشە لە نەخۆشیەکانی دڵەوە دەست پێکەین ئەچینە لای بابەتی نەخۆشیەکانی دڵ یەکێک لەو شتانی کە ڕەنگە چارەخوازان یاخود هاوڵاتیان ڕۆشات هێشتا بە تەواوەتی قبوڵیان نەکرد هێشتا بە تەواوەتی لایەن پەسەند نەبوو بێ ئەوی ژەوێ کە ئایا ئەکرێ نەخۆشیەکانی دڵ لە گەنجانە ڕووبات زۆر کات ئێمە وازین کە تەنها لە بەتەمەنەکانە ڕوویا بەڵام توێژینەوەکان ئێستا ئەڵێن حاڵەتیش هەیە کە لە ناو گەنجانە زۆر باوە بە نمونە بێجگە لەوەی کە هەندێک نەخۆشی هەیە هەر زگماکییە ئەکرێ لەگەڵ لەدایکبوونەوە کەسەکە هەیبووبێت، بەدەر لەو کۆمەڵە حاڵەتی تریش لە گەنجانا زۆر زۆر باوە بە نموونە کەڵەکەبوونی پلاک یاخود کلز لەناو لوولە خوێنەکانی جەستەی گەنجانە ئەویش بەهۆی فاکتەرە دەرەکیەکان وەک جگەرەکێشان وەک زۆر خواردنی شەکر وەک زۆر خواردنی چەوریە ناتەندروستەکان و تەنانەت پیسبوونی ژینگە ئەو فاکتەرانی کە لە دەوروبەرمانە هەن واکەن کە گەنجانیش لە مەترسی تووشبوون بە نەخۆشیەکانی دڵا بن. ئەچینە لای یەکێکی تر لە خاڵە گرنگەکان ئەویش ئەوەیە کە ئەڵێ ئەگەر ئازاری سنگت نەبێ ئەوە تۆ دڵت تەندروستە. تاوان بێگومان ئازاری سنگ یەکێکە لە نیشانەکانی تێکچوونی بارودۆخی دڵ بەڵام ئەکرێت ئەم تێکچوونە بەبێ نیشانە یاخود بەبێ ئازاری دڵ بێت. بەڵام کۆمەڵی نیشانەی تر هەیە کە نابێ پشتگوێ بخرێت لەوانەش سەرگێژخواردن یەکێکە لەو خاڵانەی کە بەڕاستی هەر کەسێک سەرگێژخواردنی هەبێ و بۆ ماوەی بەردەوام نابێ پشتگوێی بخا ئەمە ئەکرێ نەخۆشی دڵی هەبێ ئەکرێ نەخۆشی تریشی هەبێ حاڵەتیش هەیە کە سەرگێژخواردن بۆی کەمی وزەوەیە بەڵام ئەگەر درێژە بکێشێ بێگومان گرنگە بە هەند وەربگیرێ یەکی تر لە حاڵەتەکانی تر هەناسە توندیە کە ئەکرێ ئەمەش دووبارە بۆی توشبوون بە نەخۆشیەکانی دڵەوە بێ کەواتە دواجار ئەبێ ئەوە بزانین مەرج نییە ئەگەر کەسێک ئازاری سنگی نەبێ نەخۆشی دڵیشی نەبێ. ڕاستە جا بڕێنە لای خاڵی دوای ئەوە. با بڕۆین. ئەم خاڵە شەڕم بۆ دروست دەکا ئەلنت. باشە ئەبی. لەبەرئەوەی زۆر کەس بیرکردنەوەیان هەڵەیە لەسەر ئەم خاڵە ئێمەش ئیشمان لێرەیە بەڕاستی ئەوەیە کە هەڵەکان ڕاست ڕاستکردنەوەکەی و پشت بکەینەوە. بە داتا ئەبەستین. بەدڵنیاییەوە. باس لە پێستی چەورەکەین ئەڵێ پێستی چەور پێویستی بە شێدارکەرەوە نییە. نەک پێستی چەور، پێستت چەورە، وشکە، هەستیارە، تێکەڵە، هەرچییەکە، هەموو جۆرەکانی پێست ئەبێ شێدارکەرەوەی بۆ بەکاربهێنی، با پێو بڵێم بۆ. پێستی ئێمە چەوری کۆنترۆڵی ئەکات. کاتێک کە تۆ شێدارکەرەوە بەکار ناهێنیت، ئەم پێستە وردە وردە بەرەو وشک بوونەوە ئەڕوا، ئیعازێکی غەڵەت ئەڕوا بۆ خانەکانی دەردانی چەوری لە پێستا، ئەڵێ کاکە من زۆر زۆر وشکم وەرن چەوریم بەنێ. ئەمانیش چی ئەکەن؟ دووبارە ئەم خانانەی دەردانی چەوریە، ڕژێنە چەوریەکان، دەست دەکەنەوە بە دەردانی چەوری. وای لێیە پێستەکە دوو ئەوەنە و سێ ئەوەنە چەورە بێتەوە. لە کاتێکا تۆ وا ئەزانی کە پێستت چەورە پێویستی بە شێدارکەرەوە نییە، بەڵام لە ئەساسا پێستی تۆ چەور بووە بەهۆی ئەوەی کە تۆ شێدارکەرەوەی بۆ بەکار ناهێنی. لەبەر ئەوە هەموو جۆرەکانی پێست بەبێ جیاوازی ئەبێ شێدارکەرەوە بەکار بهێنن ئەگەر ئەتەوێت تووشی زیپکە نەبی کونیلەکانت گەورە نەبێت، داخستنی کونیلەکان یاخود closed comedone س بۆ دروست نەبێت شێدارکەرەوە بەکاربهێنە. ئینجا خاڵی دوایی ئەوەمان هەیە ماسکە سروشتیەکان کە لە ماڵەوە بەکاردێنرێ هەموو کاتێک سەلامەتن نەوەڵا ئەمەش ڕاست نیە ئەلەن زۆر جار حاڵەتم توش بووە خەڵک هاتووە بۆ لامان تەماتەی خستۆتە سەر دەموچاوی پێستی سوتاوە ئەی چی لێ ئەکەی لیمۆیەکی قاچ کردووە یاوێتی بە دەموچاویا سوتاوە ڕۆژا زۆر باوە ئەو حاڵەتە هەر زۆر زۆر ئەوەی لیمۆکە هەر بە ساغی ئاوا لیمۆکە ئەدرێ لە دەموچاو خۆشەویستان ئەم حاڵەتانە هیچی ڕاست نییە ئەم دروستکردنی ماسکانە ڕێژەی خۆی هەیە جا تۆ هەچ مەوادێک بەکارهێنی لیمۆ بێ تەماتە بێ خەیار بێ هەرچیەک بێ هەموویان کاریگەری ئەکەنە سەر ڕێژەی ترشێتی پێستی تۆ یاخود pH ی پێستمان، کاتێک کە ئەم ڕێژەیە ئەگۆڕێ بەرەو ترشی ئەڕوا لەبەرەی ئەم مەوادانە هەمووی pH ێکی بەرزیان هەیە وا ئەکا پێستت تووشی سووربوونەوە و خوران بێ ڕۆژی دواتر ئەڕۆیتە بەر هەتاو کە ئەڕۆیتە بەر هەتاو تۆ پێستەکەو ئامادە کردووە بۆ سووتان ڕێک بە تەواوەتی ئەسووتێت لەبەرەوە بە هیچ جۆرێک ماسک لە ماڵەوە دروست مەکەن بۆ دەموچاو بۆ پێستان. زۆر باشە ڕۆژهات کۆمەڵێک خاڵی زۆر گرنگە باس کرد لەسەر پێست ئەمەوێ بچینە لای بابەتی وەرزش و بابەتی لەشجوانی و جۆرەکانی دیکەی وەرزش باش ئەم دەستەواژەیە no pain no gain دەستەواژەیەکە کە بەڕاستی motivation ە زۆر کەس بەهۆی ئەمەوە هان ئەدرێ جا دەستەواژەیەکی جوانە بەڕاستی بەڵام ئەگەر بێت و لە سنوورێکا بەکاربێنرێ وەکە زانین کە هەموو جۆرەکانی وەرزش ئەگەر بە ڕێک و پێکی و و بە ڕاوێژ و لە ژێر سەرپەرشتی کەسی شارەزایە ئەنجام بدرێ بەڕاستی بۆ جەستە بەسوودە بەڵام هەندێ حاڵەتیش هەیە کە زیاد لە پێویست وەرزش کردن یاخود زیاد لە پێویست پەستان خستنە سەر جەستە لەبری سوودەکە زیانێکی زۆری پێگەێنێ ڕۆژان من لە کاتی لەشجوانیا زۆرم بینیوە یاخود لە تۆڕە کۆمەڵاتیەکانە زۆرم بینیوە جاری وا هەیە وەرزشوانێک جۆرە وەزنێک یاخود قورساییەک بەکارێنێ بۆ بەرزکردنەوە بۆ لەشجوانی بەڕاستی وای لێکا ماسولکەکانی بتەقێ یاخود تووشی پێکانێکی قورس بێ بۆیە ئەمە یەکێکە لەو خاڵانەی کە ویستمان پێتان بڵێین ڕاستە no pain no gain بەڵام تکایە با ئەم دەستەواژەی هەڵتان نەخڵەتێنێ هەموو کاتێ. دڵنیاییەوە ڕۆژێ لە ڕۆژان هەمووشمان بەکارمان هێناوە ئەلەم هەمووشمان جاری وا هەیە هەندێک کەس تیشێرتێکیان لەبەرە کرد ئەوە خۆشم پێم وابێ شتێکی وامە بوو. ڕاستە. باشە ئەچینە لای خاڵی دووەم کە ئەم خاڵەش پێویستە هاوڵاتیان لێی تێبگەن کە ئەویش ئەوەیە ئارەقکردنەوەی زۆر واتای سووتاندنی چەوری زۆرترە کە بەڕاستی ئەم دوو شتە پەیوەندیان نییە بەیەکەوە ڕۆشاد ڕاستە لە کاتی وەرزشکردنا چەوری ئەسووتێ بەڵام ئارەقکردنەوە چەوری نییە ئارەق چەوری نییە ئارەق میکانیزمی فێنککردنەوەی جەستەیە تۆ کاتێک کە وەرزشەکەی چەوریەکە لە ڕێی ئارەقەوە نایەتە دەرەوە، بەڵکو چەوریەکەی تۆ جەستە بەکاری ئەهێنێ وەک سەرچاوەیەکی وزە بۆ خۆی. لەم ڕێگەیەوە تۆ چەوریەکە دەسوتێ، بۆیە دڵنیابن لەوەی کە ئارەقکردنەوەی زۆر ئەو ئارەقەی کە دەریەکەین نیشانەی ئەوە نیە کە چەوری هاتبێتە دەرەوە. بەڵێ. خاڵی دواتر هەڵکەندنی تاڵە مووە سپییەکانی سەر هۆکارە بۆ گەشەکردنی تاڵی مووی سپیتر یاخود هەنێ کەس هەیە ئەڵێ مووەکانی تر سپی ئەکات ئەم قسەیە ڕاست نیە ئەمەش بەخوا شەڕی لە دوایە ئەلەن لەبەرەوەی تۆزێک قورسە کە باسی ئەکەی کە شی ئەکەی تەوانێ ئەڵێی لابردنی ئەم مووە. تەنها کاریگەری لەسەر ئەو سەلکی مووەی خۆی هەیە هیچ کاریگەریە ناکاتە سەر سەلکی مووەکانی چواردەوری ئیتر ئەمە لە هەچ ڕوێکەوە لە ڕووی سپی بوونەوە بێ یاخود لە ڕووی لابردنی موو بێ بە گوێزان ئەوەی ئەمەوێ لێرە باسی بکەم بۆتان لە ناو سەلکی مووەکاندا یاخود ڕەگی مووەکاندا خانەیەکمان هەیە ناوی میلانۆسایتە ئەم میلانۆسایتانە بەرپرسن لە دەردانی میلانین کە ڕەنگە بەخشێ بە ئەو تاڵە مووانەی کە لەسەر دەستمان هەیە یا لەسەر جەستەمان هەیە باشە کاتێک ئەم میلانۆسایتە کەمتر توانای بەرهەمهێنانی ئەم میلان میلانینەی هەیە وا ئەکا ڕەنگی مووەکە کاڵ بێتەوە بەرەو سپی بڕوا زۆر جار بەهۆی هۆکاری دەرەکییەوانێ کاریگەری لێ کردووە وا ئەکا کە تاڵەکە سپی بێت توانای بەرهەمهێنانی میلانینیان نامێنێ و زۆر جاریش بەهۆی لێزەرەوە یان شتێکەوە یاخود تەمەن لە تەمەنی ئاسایی هەموومانە کاتێک هەموومان بەرەو تەمەن هەڵکشان ئەڕۆین ئەم حاڵەتە بە تەبیعی تیامانا ڕوو ئەیا بەس ئەوەی تەبیعی نیە ئەوەیە کە لە گەنجەکانا ڕوو ئەیا کە هۆکاری دەرەکی وای لێ ئەکات بەڵام بە هیچ جۆرێک وا ناکا مووەکەی تەنیشتی هەمان شتی بەسەر بێتەوانێ. زۆر ڕاستە. ئینجا خاڵی کۆتاییمان هەیە هەڵوەرینی قژ تەنها لە پیاواندایە نە بەخوا وانیە بەخوا لە ئافرەتانیشا قژ هەر هەڵەوەرێت و لە مناڵیشا هەڵەوەرێت و لە هەرزەکارانیشا هەڵەوەرێت و لە هەموومانە ئەم حاڵەت هەیە بەڵام لە پیاوانە ئەتوانم بڵێم ڕەنگدانەوەیەکی تۆختری هەیە. پیاوان کێشەیەکیان هەیە ئەویش هەڵوەرینی قژی بۆماوەییە. ئەلەند ئەگەر دیقەتی بەی زۆربەی پیاوان بەدەست ئەو حاڵەتی قژ هەڵوەرینەوە ئەناڵێنن بەڵام ئافرەتان وانیە ئافرەتان هۆکارەکان سترێس و قەلەقی و ئیشی خۆمانە لەوایانە باشین یاخود لە دوای مناڵبوونەوانێ تووشی هەڵوەرینی قژ ئەبین یاخود بەکارهێنانی ماسکێکی غەڵەت، شامپۆیەکی غەڵەت، بەرهەمێکی غەڵەتی قژ بەکارێنین توشی ئەم حاڵەتەمانەکا بەدڵنیایەوە زۆر ئەگینا ڕاستە. لە هەردوو لایە هەمان حاڵەت ڕوو ئەیات. زۆر ڕاستە دەست خۆش ڕۆژهات جا ئێمە بڕگەی یەکەممان تەواو کرد بڕگەی دووەممان میوانێکی ئەزیزمان لەلایە ئەویش کاک دێرینە کە وەک ڕۆژهات باسی کرد ئەو بەڕێزەی کە نەشتەرگەری چاندنەوەی لوتی بۆ ئەنجام درا ئێمە وچانێکی کورت وەرەگرین و لە بڕگەی دووەما ئەتان بینینەوە. دووبارە سڵاوتان لێبێ لەم بڕگەیەدا باس لە چیرۆکی گەنجێکی شاری هەڵەبجەی خۆشەویست ئەکەین کاک دێرین والی کە وەکو هەمووتان ئاگادارن تووشی کارەساتێک بوو بەهۆی ئەو کارەساتەوانە بەشێکی تەواوی لوتی لەدەستدا و نەشتەرگەری چاندنەوەی دووبارەی لوتی بۆ ئەنجام درا. سەرەتا پێش ئەوەی بڕۆینە لای میوانەکەمان بڕگەیەکمان ئامادەیە لەگەڵمانا بن و بینەر بن. وەڵا الحمدا بەخوا بەزیاد تا ئێستا زۆر بە ئاسانی لەسەرم تێپەڕیون سپاس بۆ سپاس خوا بۆ خوا. سپاس بۆ خوا. بە دیاریکراوی ساڵ و نیوێک بەر لە ئێستا لە حەڤدە ی سێی 2025 بەر تەزووی کارەبای زەخت العالیە کەوتم لە دەروازەی شاری هەڵەبجە لە ئەنجامی ئەو تەزووە بەهێزەی بەر جەستەم کەوت کە من لە مردن ڕزگارم بوو الحمدللە لە ئەنجامی ئەو تەزووە بەهێزە لوتم لە دەستدا لوتم سووتا زائیدەن هەردوو چاوم نەشتەرگەری بۆ کردووە لە چەند شوێنێکی جەستەم سووتاوی و برین هەیە لە دوای ئەوەی کە لوتم سووتا سەردانی دکتۆر دیاری بەڕێزم کرد لە سلێمانی خۆشبەختانە ئەو ئەرکە گەورەی لە ئەستۆی خۆی گرت و وەعدی ئەوەی پێیام کە ئیشێکی زۆر ورد و زۆر جوانم بۆ ئاڵۆزم بۆ بکات چونکە ئەو نەشتەرگەریە زۆر دەگمەنە لە وڵاتانی دنیا و لە جیهاندا ئەتوانین بە پەنجەی دەست بژمێرین ئەوەی کە دیار بێ الحمدللە تا ئێستا قۆناغەکان زۆر بە سەرکەوتوویی بڕاوە و هیچ ئاستەنگیەک نەبووە سوپاس بۆ خوا. نەشتەرگەری چاندنەوە و دروستکردنی لووت بۆ ئەنجام دراوە یا چۆن؟ بەڵێ نەشتەرگەری چاندنەوە و دروستکردنەوەی لووت لە ئێستایا بەس دروستکردنەوەکەی کراوە هێشتا نەخراوەتە شوێنی خۆی ئینشەڵا لە ماوەکانی داهاتووا ئەخرێتەوە شوێنی لووتە ئەسڵیەکە و سەرکەوتوو بەدەست دێنێ ئینشەڵا. لە کوێوە لووتەکەیان دروست کردووە؟ بەڵێ پێشنیاری ئەوەی بۆ کردم دکتۆر دیار کە لووتەکە هەر لە ناوچاوی خۆم لە پێستی ناوچاوی خۆم وەری بگرێت بۆ ئەوەی کە هەمان ڕەنگ و شێوەی هەبێت دوایی ڕەنگێکی نادیاری نەبێت ناشاز بێ منیش قبوڵم کرد و لە دوای ئەوەی کە سوتاوێکی لابرد و باڵۆنی لە ناوچاو لە پێستی ناوچاوم دانا لە دوای ماوەیەک ماوەی مدەی دوو مانگ سێ مانگ کڕکڕاگەی لە پەراسوی وەرگرت لە ژێر پێسەکە شکڵی لوتێکی لێ دروست کرد لە دوای ماوەیەکی تر دەستکاری کردو دووبارە لە دوای نەشتەرگەریەکی تر پێستی بۆ ناوپۆشی لوتەکە دانا ئیتر چەند قۆناغێکی بڕیوە تا ئێستا الحمدللە سەرکەوتوو بووە سوپاس بۆ خوا. زۆر باشە ئێستا لە ستۆدیۆ کاک دێرین والیمان لەگەڵایە ئەو گەنجەی شاری هەڵەبجە کە تووشی ئەم کارەساتە بوو. کاک دێرین سڵاو لەبێ بەخێر بێی. سڵاو لە ئێوەش بێ زۆر تەندروستی سوپاس چۆنە؟ مەمنون سوپاس زۆر دەکەم باشە الحمدللە کاک باش دێرین حەزەکەم سەرەتا بەوە دەست پێ بکەم بەڵێ بۆمان باس بکە سەرەتا ئەم شتە چۆن ڕوویە؟ بەڵێ سەرەتای ئەم ڕووداوە گەڕێتەوە بۆ ساڵ پار بە تەقریبی حەڤدەی سێی 2025 بوو بەڵێ هاوکات بە حەڤدەی ڕەمەزان بوو لە دەروازەی شاری هەڵەبجەی شەهید لەوێ کرێکاریمان دەکرد لە ئەسنای کارکردنەکەدا بە هۆکاری کەمتەرخەمی لە ڕێکارە سەلامەتیەکان بەر تەزووی کارەبای ڤۆڵتێ بەرز کەوتم خۆشبەختانە لە دوای چەند ڕۆژێک لە چاودێری چڕ لە سلێمانی خۆشببختانە خی گەورە بە بەزەیی خۆی ڕەحمی پێکردم دووبارە ژیانێکی نوێی پێبەخشیم وەرحەملا ئەوەش سوپاسی خوای گەورەیە بێت. بەڵێ سەرەتا چی دکتۆرێک لەگەڵتا بوو کە لە نەخۆشخانەی شارەوە دەستە پێ کرد؟ لە نەخۆشخانەی شارەوە ئەوەی من بزانم و ئاگادار بم دکتۆر سەنگەری با بڵێن خار خەڵکی لای خۆمانە هەڵەبجەی شەهید و خێڵی حەمە بە دیاریکراوی دکتۆر سەنگەر لێرەوە دەست چاوی ماچەکە ڕێز و احترام بۆی هەیە لە دوای ئەوەی کە هاتمەوە بۆ ماڵۆ لە ئەنجامی ئەو کارەبا سەختەی کە بەرم کەوت چەند شوێنێکی دەست جەستەم سوتاوی هەبوو لەگەڵ برینداری ئەو شوێنانەی کە سوتاوی هەبوو ڕانی چەپم و زائیدەن شانی ڕاستم ئەم لاتەنیشتەی ڕووی سرم و زائیدەن لوتم بە تەواوەتی سوتا بوو هەردوو چاویشم زەختی گەشت بوو ئاوی سپی کردبوو زۆر باشە سپاس بخوا لە دوای دە ڕۆژ لەوەی کە گەشتمە ماڵۆ سەردانی دکتۆر دیاری بەڕێزمان کرد خۆشببختانە کە ناونیشانی ئەویان پیاین وتی پێویست ناکا بچیتە دەرەوەی وڵات بۆ چارەسەر و بڕۆی بۆ ئێران و بۆ ئەو شوێنانە ڕاستی لە ئەویش باسم کرد ئەوتی هیچ پێویست ناکە ئێمە ئەبێ هەر ئەمڕۆ ئەو سوتاویانت بۆ لابەرین ئەو بەشانەی کە سوتاون و هەوکردنی زۆری هەبووین تیابات ئەبێ بۆت لابەرین لە دوای ئەوەش ئەو چەند هەنگاوێکی بۆ باس کردم خستی پێشچاوم بکە لە داهاتوو ئەوانت بۆ ئەنجامەدەم زۆر باشە منیش ڕازی بووم بۆوانە سەرەتا وتی ئەبێ باڵۆنێک لە ژێر پێستی ناوچاوت دابنین هەتا مانگێ دوو مانگ دوو مانگ ئەم باڵۆنەی لێ بوو ڕۆژانە هاتوچۆی سلێمانیمە کرد ئاویان بۆ ئیزافە کرد تا ئاوا گەورە بوو بۆ ئەوی بتوانن کڕکڕاکەیان لە پەراسوم وەرگرت لە نەشتەرگەری داهاتوو شکڵی لوتێکیان دروست کرد بەڵێ لە دوای ئەوەش پێستی وەرگرت لە با بڵێن لای ڕانی خۆم ناوپۆشی لوتەکەی پێ دروست کرد. بەڵێ. الحمدللە ئێسا شکڵێکی وەرگرتووە و زۆر باشە. نەجاحەت هێناوە تا ئێستا سوپاس زۆر بۆ خوا. باشە کاک دێرین هەتاوەکو ئێستا بۆ ئەم بۆ مەبەستی چارەسەر چەند نەشتەرگەریت بۆ ئەنجام درا و چی بوون نەشتەرگەریەکان؟ بەڵێ سێ نەشتەرگەری ڕئیسیمان ئەنجام داوە وەکو بەڵێ. زەروریات سەرەتا پاکردنەوەی سوتاویەکان بوو لەگەڵ دانانی باڵۆن هەر لە یەکەم هەر لە یەکەم نەشتەرگەری لە 27 ی سێ بوو دوای ئەوە دانانی کڕکڕاگە بوو، کڕکڕاگە بۆ دروستکردنەوەی کۆڵەکە و بەشەکانی لووت، لە دوای ئەوەش دانانی پێست بوو بۆ ناوپۆشی لووتەکە کە ئەوە نەشتەرگەریەکی زۆر ئەساس بوو، زەحمەتیشە دانانی ئەو پێستە بۆ ناوپۆشی لووتەکە و یەک دوو نەشتەرگەریش وەکو ڕێکاری ئەنجاممان داوە. بەڵێ. کاک دێرین سەرەتا کە قسەو لەگەڵ دکتۆر دیارا کرد و ئەم ڕێگە چارەی خستە بەردەمت و وتی شتێکی وات بۆ ئەکەین هەستت چۆن بوو کاردانەوە بۆ ئەم چارەسەرە چی بوو یەکسەر توانی و ڕازی بیت؟ ڕاستە نەوەڵا ڕاستی سەرەتا زۆر زۆر قەلەق بووم کە سەردانی دکتۆر دیارمان کرد ئێمە وا هاتین بۆ لای دکتۆر دیار کە تەنها هەنێ قسەی لێوەرگریم بزانین ئایا ئەقڵمان ئەیبڕێت چکە پێشەوەی بگەینە لای دکتۆر دیار نیەتی ئەومان هەبوو کە سەردانی وڵاتانی دەرەوە بکەین هەواڵیشمان پرسی بوو لە چەند دکتۆرێک لە ئێران هەواڵمان پرسی بوو کە ئایا ئەم نەشت ئەم ئیشەی ئێمە لەوێ سەرەگرێت دروستکردنەوەی لوت بە کاملی سەرەگرێت کە خۆشببختانە سەردانی دکتۆر دیاری بەڕێزمان کرد زۆر بە ورەیەکی بەرزەوە ڕاستی ورەی منیشی بەرز کردەوە وتی هیچ پێویست ناکە ئەو ڕێگە دوورە ببڕی ئەو ناڕەحەتیانە ببڕی لێرە هەوڵ ئەیەین ئەوەی کە لە دەرەوە بۆ تەکرێ ئێمە لێرە بە زیاترەوە بۆت بکەین الحمدلله تا ئێستا زۆر بە باشی هێناوێتی زۆر باشە کاک دێرین وەکو ئەوەی کە باسێ کرد بەشێکی زۆری جەسەد بەشەکانی تریش سوتاوە بە نمونە لای سەرتەوە ئەوانە ئەمانە هیچ کاریگەریکی تریان هەبوو چارەسەرە وەرگر بۆ ئەم بابەتانە بەڵێ وەڵا لە دوای ئەوەی کە لە چاودێری چڕ دەرچووم هاتمەوە بۆ ماڵ سەردانی دکتۆر دیارم کرد ئەو بەشە سوتاوەکانی هەمووی چینێکی لێ لابرد و پاکی کردەوە. ئەو زەبرەی کە بەر ئێرەی سەرم کەوت کارەباکە کاریگەریشی لەسەر ئەم گوێیانم هەبوو ئەمیش کەمێک گوێم گران بووە یەک تۆز. هەردوو چاوم نەشتەرگەری بۆ کردو نەشتەرگەری ئاوی سپی زایدەن تۆڕم عەزێتی بووە سەرەتا چووم بۆ لای دکتۆرێکی بەڕێزی تر ئەو وتی تۆڕەت سوتاوە ڕاستی زۆر بێ ئومێدی کردم وتی تۆڕەت سوتاوە تر زۆر لە قەلەقیا بووم تا چەند ڕۆژێ دوای ئەوە حتا موعیدی دانا بووم کە بچم بۆ سەردانی و عملیاتی تۆڕم بۆ بکات ئیتر خۆشببختانە سەردانی دکتۆرێکی ترم کرد دکتۆر دلێری بەڕێز وتی نا ئیشەڵا شتێکی وا نابێ ئەزێتی بۆ بەڵام ئەوە نییە با نەشتەرگەری ئاوی سپیەکە بکەین ئەگەر زانیمان پێویستەکە ئەو وەختە بە دواتاچوونی زیاتری بۆ بکەین. زۆر باشە ئەی لە ڕووی نەشتەرگەریەوە چەند نەشتەرگەری ترت ماوە بۆی بە تەواوەتی تۆ بڕۆیتەوە باری ئاسایی خۆت؟ بەڵێ وەڵا وەکو نەشتەرگەری تر مابێت ئەوەی کە من بزانم و دکتۆر دیاری بەڕێز ئاماژەی پێدابێ ڕەنگە دوو نەشتەرگەری تا سێ نەشتەرگەری تر هەبێت چونکە سەرەتا ئەم لوتە نەشتەرگەریی بۆ کرێ ئاوا دەماربڕی بۆ کات تا ئێرە ئەیبڕێت ئەم پێسەی هەر پێوە ئەبێ ئەیسوڕێنێ دایانێتەوە لە شوێنی لوتە ئەسلەکەی خۆی دوای چەند مانگێک لەوەی کە لوتەکە نەجاحەتی هێنا و سەرکەوتوو بوو ڕەشبوونەوە ڕووی نەیا و نەجاحەتی هێنا ئەم پێسە ئەبڕێت لێی لە دوای ئەوەش ئەبێ مدێ بێسین تا ئەوەی بزانین لوتەکە ئایا شکڵی تەواوی خۆی وەرگرتووە ئەگەر شکڵی وەرنەگرتبێ جوانکاری بۆ ئەکرێت ئەبێت نەشتەرگەریە ڕەنگە پێویست بە دوانی تر بکات نەشتەرگەری جوانکاری پێویست دەبێت. زۆر باشە کاک دێرین وەک ئەزانین کە هەر چارەخوازێ هەر هاوڵاتیەک تووشی حاڵەتێکی تەندروستی یاخو ڕووداوێک ئەبێتەوە زۆر گرنگە کە چوار دەورەکەی و کەسە نزیکەکانی هاوکاریی باشی بکەن خۆت وەک بەڕێزێ کەسانی چواردەور، خێزانە، هاوڕێکانت چۆن هاوکارە بوون لەم بارودۆخە؟ زۆر جوانە بەڕاستی لێرەوە جێی خۆیە سوپاسی دایکی و باوکی بەڕێزم خوشک و براکانم سوپاسێکی زۆر تایبەت چکە زۆر زۆر هیلاک بوون پێم و زۆر لەو ناڕەحەتی کە لەگەڵما بوون زۆر ورەیەکی بەهێز بوو بۆ من وزایدەن خزم و کەسوکارە نزیکەکانم و هاوڕێکانم هەمویان هەمیشە بەردەوام بە پەرۆش و هەواڵیان پرسیوم بەردەوام ئاگایان لێم هەبووە ئەوە ورەیەکی زۆر بەهێزی بە من داوە و دەروونیان زۆر مرتاح بووم بۆ وەکو خۆت وەکو خۆشە ورەت بەرزە کە بەم جۆرە هاتووی. سواز بەخوا خۆشم یانی زۆر گوێم پێ نەیاوە الحمدلله چونکە قەدەری خوایە ئەو شتانە لە چارەی مرۆڤ نووسراوە ئیتر پێی ڕازی بووین و زۆر ئەوە نەبوو گران نەبوو لەسەرمان ڕەنگە من پێش ئەم ڕووداوە ئەگەر زیبکەی لە ڕوخسارم باتایە پێم ناخۆش بوو یانی بچمە شوێنێک کە شوێنێکی گشتی بێ کەسێ ببینێ زۆر لەسەرم گرانە بوو بەس الحمدلله لە دوای ئەم ڕووداوە هیچ گوێم نەیاوە ڕاستی ساڵ و نیوێک تێپەڕیوە بەسەریا لای من ناڵێ مانگێکە زۆر زۆر لەسەرم ئاسان بوو سور بەخوا باشە کاک دێرین وەکو خۆت وتە بەڵێ پێشتر زیپکەیەکە لێ بهاتایە خەفەتە لێ خوارد ئێستا زۆرێک لە گەنجان وان بەسیترین شت لە دەموچاو و پێستیانا دەرەکەوێ خەفەتە خۆن ئەمەوێ باسی لایەنی دەروونی خۆتم بۆ بکەی لەگەڵ ئەم کارەساتە کە بەسەرە هاو بۆ ئەوەی وەکو چۆن بڵێین بە گەنجان بڵێین ئاساییە ئاساییە هەچ کێشەیەکت هەبێت جوانی پەیوەندی نییە بە ڕوخسارەوە. ڕاستەکەی وەڵای وە خاڵێکی زۆر زۆر گرنگە من هەروەک وتم پێشەوەی ئەم ڕووداوە بەسەرم بێت ئەگەر زیبکەیە لە شوێنێکم باتایە حەزم نەیەکرد ئەو تا باشە بم بچمە ناو قەرەباڵخی بەڵام ئەبێ زۆر زۆر نۆرماڵ ئەو کەسانەی کە لە ڕوخساریان شتێک هەبێ برینداریەک هەبێ یا بە جۆرێک پێ تۆزێ نەشاز بێ زۆر زۆر بە نۆرماڵ وەری بگرن چونکە بەڕاستی لە ڕێگەی هەموو کەسێکە ڕووداو هەیە قەدەر هەیە بۆی هەیە ئەو کەسە کە زۆر لەشی ساغە و تەندروستە و ڕوخسارێکی جوانی هەیە لە حاڵەکاتێکا لە ڕووداوێکا لە سووتانێکا زۆر بە سەختی بریندار بێت و دوایی بەرگەی ئەوە نەگرێت. ڕاست. ڕاستە. بەڵێ. زۆر ڕاستە. الحمدللە من زۆر زۆر لەسەرم ئاسان بوو شکر بەخوا. زۆر باشە کاک دێرین وەکو تر لەوەتەی کە وەک خۆت وتێ نزیکەی ساڵێکە ئەم کێشەیە تێ و کۆمەڵە نەشتەرگەری و بۆ کراوە لە ئێستا چ کاریگەریەکی لەسەر شێوازی ژیانت دروست کردووە و ئایا هەڵسوکەوتی ڕۆژانەت چۆنە و چۆن ڕووبەڕووی حاڵەتەکان ئەبیتەوە؟ ڕاستە وەڵا لەو ڕووەوە تۆزێ بارگرانی بۆ دروست کردووم وەکو ئەوەی کە وەکو جاران وەکو پێشوو ناتوانم ئیش و کاری خۆم ئەنجام بەم بەڵێ. بە درێژای ئەم ساڵ و نیوە هەر بەردەوام لە ماڵەوە بووم زایدەن هەندێ ڕەنگە بۆنە هەبێ بۆ خۆشی هەبێ حەزکەی پڕ بەدڵ تیا بەشدار بیت ناتوانانی بە بۆنەی ئەوەی کە. تۆزێ لەو کاتە نەشتەرگەریت لە پێشە یا نەشتەرگەریت هەیە یا تۆزێ ئەم لەفاف و گۆز و شتە تۆزێ شێوەیەکی نەشازی هەیە بۆیە حەزم نەکردو زۆر نەچوومەتە قەرەباڵخی و زۆر سەردانی شوێنە گشتیەکانم نەکردووە بە تاکید هەر تەنها لە ماڵەوە بووم و ئیش و کارێکی بەسیتی ماڵ هەبێ ئەوم ئەنجام داوە تەواو. وەک وەک لایەنی ڕێنمایی دکتۆر دیار ڕێنمایی هیچ پێیاوی لەسەر شێوازی ژیان کە بڵێ لە چ شتێ دوور بکەویتەوە یاخود پابەند بی بە چ ڕێنماییەکەوە؟ بەڵێ ڕێنمایی پێیاوم لەوەی کە خۆم بپارێزم لەوەی تۆ ئیشێک نەکەی کە ئێرەت بەری تەبعەن ئەمە لوتێکە کە چەنراوە لێرە ماوەیەکی زۆر ئێمە خۆمان مەشغوڵ کردووە کە دروستی بکەین ئیشێک نەکەی کە شتێکی بەر بکەوێت چەندێک ئەو کاتێک کە لە چارەسەرا بەسەر بردووە زەڕبی سفر بێتەوە ڕێنمایەوەی کردووە بۆم ئیجا زۆر بە پاک و تەمیزی ڕای بگری میکرۆبێک ڕەنگە ببێتە هۆی ئەوەی کە ئیشەکەت هەوکردن دروست با و فەشەل بێنێت لەو ڕوانەوە ڕێنمایی کردوم بەڵێ منیش زۆر خۆم پاراستووە نەچوومەتە شوێنێکە بزانم شوێنەکە ڤایرۆسێکی لێبێ میکرۆبێکی لێبێ لەوانەوە خۆم پاراستووە. زۆر باشە کاک دێرین ئێستا بە لە ژیانی ڕۆژانە تا بە چێوە خەریکیت خۆت خوێندکاری دەرمانسازیت وابزانم یاخود دەرمانسازی و تەواو کردووە ئایا ئەمە ڕێگرە ئەم نەشتەرگەریە ڕێگر بووە لەوەی کە واز لە کارەکە و بێنیت و نەتوانی ڕۆژانە کاروباری خۆ بکەیت؟ بەڵێ بە تاکید ئەم نەشتەرگەریانە ڕێگر بووە لە هەنێک کاری ڕۆژانەی خۆم پێشتر ئەگەر کارێکم کردبێ ئێستا ناتوانم ئەو کارە بکەم ئینجا ئێمە بە حکومی ئەوەی کە لە لادیاین زۆر بە ئیش کارەکانی لادێ فەلاحەتی و دەشت و دەروانەیە تەپتۆزی هەیە یا ئیش و کارێکەکەی کە ئەم حاڵەتە ڕێگەت نادا و ئیش و کارە بکەی ئێسا وەکو لایەنی خوێندنەکەشم مەحەدی دەرمانسازیم خوێندووە بەڵێ بەڵام ماوەیەکی کەم لەو بوارە ئیشم کردو و هاتووم لە بواری خۆما ئیش بکەم بەڵام ئێسا ڕێگری هەبوو بەڵێ ڕێگری زۆر هەبوو لێم زۆر باشە کاک دێرین بەرەو کۆتایی ئەڕۆین ئەمەوێ کۆتا پەیامی خۆتمان پێ بڵێی بۆ هەر کەسێک کە دووچاری حاڵەتێکی نەخوازراوە بێتەوە دووچاری نەشتەرگەریەکی دەگمەنە بێتەوە کۆتا ڕێنمایی و کۆتا قسەی خۆت وەک چارەخوازێک چییە بۆ ئەوان؟ بەڵێ وەڵا یەکەم ڕێنمایی زۆر زۆر ئاگایان لە تەندروستی و یعنی ئەو ئیش و کارێک ئەیکەن زۆر بە سەلامەتی و ئەنجامی بەن و لێرەشۆ داواکارم لە لایەنی پەیوەندیدار ئەو لایەنانەی کە بەڕێوبەر یعنی ئەبێ بە جدی بکۆڵنەوە لە لایەنی سەلامەتی کرێکاران لە هەر شوێنێک کرێکارێک ئیش ئەکات ئەبێ لەو شوێنە بکۆڵنەوە ڕێنمایی گشتیان هەبێ بۆ سەلامەتی کرێکاران ڕەنگەم هۆکارەی من بەهۆی هەڵەی کەسێک بووبێ بەهۆی ئەوەی کە ڕێکاری سەلامەتی لەو شوێنە نەبووبێ دوور نییە کە بەیانی بێتەوە کەسێک بەهۆی هەڵەی نابەرپرسیارانەی کەسێک ترەوە ژیانی لەدەست بات من خۆم لە نێوانی مردن و ژیان ئەگەڕامەوە الحمدلله داواکاریشم لەو بەڕێزانەی کە تووشی ڕووداوێکە بن وەکو حاڵەتی ئەوەی من دەگمەنە تەواوی لە تەواوی جیهانە وابزانم من و چەند کەسێک لەوە چێت دوو حاڵەتی تر هەبێت کە بە تەواوەتی دووەم حاڵەتی جیهانی کاک دێرین دووەم کەیس ئەگەر لە ناوخۆی خۆمانە لە ناوخۆی کوردستانە حاڵەتێکی وا هەبوو شتێکی دەگمەنی وا ڕوویا با چۆن ئەڵێ دنیا لێ نەبێ بە چاوە چۆلەکە الحمدللە ئێستا لە ناوخۆی کوردستانی خۆمانە دکتۆری زۆر بە ئەزمون زۆر سەرکەوتوو زۆر بەڕێز ڕاستە دکتۆر دیاری زۆر بەڕێز لێرەوە دەستخۆشیم بۆیە چاوی ماچەکەم زۆر سپاس دکتۆری ئاست بەرزمان هەیە کە هاوشانی دکتۆرانی دەرەوەن لێرە چارەسەر وەربگرێ پەنا نەبا بۆ وڵاتانی بیانی ڕاستی من خۆم سەرەتا نێتی ئەومان هەبوو کە سەردانی دەرەوە بکەین بەڵام کە سەردانی دکتۆر دیارم کرد و ورەیەکی زۆر بەرزی پێیان منی کردەوە قەناعەتەی کە هەر لێرە چارەسەر وەرگرم و نەچمە دەرەوەی وڵات. زۆر باش. زۆر باشە کاک دێرین کاتی بەرنامەکەمان کۆتایی پێهاو زۆر سوپاسی ئامادەبوون تەکەین لە سوپاسی ستۆدیۆی کوردسات میواندارەکەی ئێوەش تەندروستی ئەکەم زۆر سوپاستان ئەکەم. هیوادارین تۆ و هەر کەسێکی تریش کە تووشی کارەساتەکە بێت بە زووترین کات چارەسەر وەربگرن و تەندروستیان باش بێت. ئامین ئینشاڵڵا. بەرنامەی دەست ئەمڕۆمان خۆشتان. کۆتایی هات بەو هیوایەی توانی بێتمان کۆمەڵێک بابەت و سوودی تەندروستیمان بۆ خستبێتنە ڕوو هەر شاد و تەندروست بن. دووبارە سپاس بۆ ئامادەبوونی کاک دێرین سپاس کە ئەمڕۆ لەگەڵمانا بووی سپاس بۆ ئێوەش کە تا کۆتایی لەگەڵمانا مانەوە و تا بەرنامەی تر هەر شاد و تەندروست بن.